کارژمێر حەوت و سی خولەکی شەی ڕابردوو مەرزێک بە گوڕی 6.5 پلە بە پێوەری ڕێکتە ڕۆژهەڵاتی کوردستان و باشووری کوردستان یەژاند. بەوەتەی بەڕێوەبەری کەشناسی و مەلەرزەزانی هەرێم چەخی مەلەرزەکە نزیک بە سەرپێڵی زاو بووە، بەڵام گوڕەکەی لە هەرێمی کوردستان کەمتر بووە. گوڕەکەی 6.5 پلە بوو بە پێوەری ڕێکتەر بە ژێرە و ئامێرانەی کەوا لە تۆماری بوو مەلەرزە دەکەن لە هەرێمی کوردستان. چەخی بوو مەلەرزەکەش ڕۆژهەڵاتی کوردستان بوو نزیکی سەرپێڵی زاهاو. بێگومان بوونی هەر بوو مەلەرزەیەکی بەو گوڕە بەهێزە کە لە سەر و 6 پلە بە مەلەرزە بەهێز هەژمار دەکرێتن لە پێوەری ڕێکتەر. دوابەدوای ئەوە کۆمەڵێک پاشکۆی بوو مەلەرزە دێواتە زەوی پێویستی بە ماوەیەک دەبێت تاوەکو ئارامی و سەقامگیری بگەڕێتەوە بە ئەو ناوچەیە. سەروی سەد بوو مەلەرزەی تر وەکو پاشکۆ تۆمار کراون، بەڵام ئەوەی جێگای دڵخۆشیە کە سەرڕای کارەساتی بوو مەلەرزە، بەڵام دەتوانین بڵێن بوو مەلەرزەی شەوی ڕابردوو کە 6.5 بوو بوو مەلەرزە سەرەکیەکە بووە. ئەوانەی کە بەدوای دێن پاشکۆی بوو مەلەرزەکان، ئەگەر بەراوردی بکەین لەگەڵ پار ساڵدا بۆ مانگی 11 دەبینین ئەمە دووەم بوو مەلەرزەی بەهێزەکەەوە لە ناوچەکە ڕووبداتن و هاوڵاتیان بە ڕوونی هەستی پێ بکەن. سەبەرن بە کاریگەری مەلەرزەکە داتا سێنتەری مەلەرزەسانی سلێمانی باس لەوەکە تەنها کلال و دەربەندیخان لە نزیک چەخی مەلەرزەکەەوە بوون، هەر بۆیە لەوێ زیاتر هەستی پێکراوە، بەڵام زیانی مادی نەبووە. لە ماوەیەکی دوو هەفتە سێ هەفتە ئەبێ چەندی بوو مەلەرزەی بچوو بچووک لە هەمان شوێن تۆمار کراوە و بە پلەی سێ و نیو بۆ چوار پلە. ئێستا ئەوەی ئیمڕۆ تقریبان شەشونیوەکە بەڵێ ئەو پلەیە مومەلەرزەی تریشی بەدوا دێت لە پلەی چوار و نیو یا چوار یا پێنج توقعکرێت کە بوومەلەرزە ڕووبات و بەردەوامیش بێت. شوێنەی کە بوومەلەرزەکەی تیار ڕوو ئەدات پێڵێن تیشکۆی بوومەلەرزەکە کە گەورەترین کاریگەری لەو ناوچەیە ئەبێ، پاشان بە شێوازی بازنەیی توندیەکەی بڵاو ئەبێتەوە خەڵک هەستی پێکات و کاریگەریەکەشی تا دوور کەویتەوە لە تیشکۆی بوومەلەرزەکە کەمە بێتەوە. بەوتەی تەندروستی گەرمیان بەهۆی کاریگەری بوومەلەرزەکەەوە شنوپیاویشی بەتەمەن بەهۆی فشاری دەروونیەوە جیانی لەدەستەوە 53 کەسی تریش بەهۆی ترس و دڵڕەوشی و ڕەوانی نەخۆشخانە کراون. شاری کەلار 53 کەس داخڵی نەخۆشخانە کراون، لەو 53 زۆربەیان بەهۆی شەڵەژانی دەرونی و زەبری دەرونیەوە بووە. سێ هاوڵاتیمان هەیە کە ئەمانە تووشی شکایی بوون، باوکێک لەگەڵ کوڕەکە لەگەڵ ئافرەتێکە، باوک کوڕەکە شکایی باڵیان هەیە، ئافرەتەکە قاچی زەبری پێکەشتووە. لەو کاتەشدا دوو هاوڵاتی کە هێنراون ئافرەت و پیاوێک تەمەنیان 68 ساڵ لەگەڵ 70 ساڵ بوو، ئەمانە خۆیان نەخۆشی دڵیان هەبووە. بەهۆی ترس و دڵڕەوشەی هاوڵاتیانەوە پەروەردەی گەرمیان و دەربەندیخان بڕیاریاندا تاخیرنەوەکانی ئەمڕۆ بۆ ڕۆژانی داهاتوو دوا بکەن، بەڵام دەوامی خوێندن ئاساییە. بەوتەی کەشناسیێرێم چەخی مەلەرزەکە لە هەرێمی کوردستانەوە 80 کیلۆمەتر دوور بووە. ئەوەش وای کردووە کاریگەری کەمتر بێ و لە دوای مەلەرزەکەی 12 تشرینی دووەمی ساڵی پارەوە ئەوە یەکەم مەلەرزە بووە کە بە گوڕی بەهێز هەرێمی کوردستان بەهەشێنێت.